گۆرانم کاتت باش ئەنی لەسەر ئەو ئاست و ئەو پرسانێکە کۆنگرە گرنگی پێداوە چ زانیاریەکی تازەتر لایەگەر پێمان بڵێ. ئەو کاتتان باش بەڵێ دیارە کۆنگرە دەستی پێکردووە نوێترین زانیاری لەسەرەوەی کە بەڕێز محەممەد فەرە زەمینداری گشتی گرت و ئیسلامی کوردستان دوای ئەوەی کە وتارێکی چوار ساڵی رابردووی یەکگرتووی خوێندەوە دواتر خۆی لە کاندید کرد کە بۆ پۆستی ئەمینداری کشاندەوە ئێستا ململانەکان لە نێوان سێ کاندید هەیە کە مامۆستا سلاحەدین بەهادین کە ئەمینداری پێشوو یەکگرتووی ئیسلامی و کە لەسەر دەستی خۆی لە ساڵی 1994ەوە یەکگرتووی ئیسلامی ڕاگەیەندراوە و هەروەها هەریەک لە محەممەد ڕەوف سەرۆکی ئەنجومەنی سەرکردایەتی یەکگرتووی ئیسلامی کوردستان و ئەبوبەکر عەلی ئەندامی سەرکردایەتی یەکگرتوو لە نێو ئەم سەیانەدا ململانەکان هەیە بۆ پۆستی ئەمینداری یەکگرتووی بڕیارە دوای کاتژمێر دوو دەست پێ بکرێت بە دەنگدان لەسەر پۆستی ئەمینداری یەکگرتووی ئیسلامی کە دەبێت دوو لەسەر سێ هەر یەک لە کاندیدەکان دوو لەسەر سێ دەنگەکان بێنێ ئەگەر هاتوو لە حەوزی یەکەمە ئەم دەنگدانە یەکلایی نەکراوە دووبارە دەکرێتەوە بۆی لە یەکێکم من بۆ زانیاری زیاتر و قسەکردن لێرە بڕێز دکتۆر موسەنە ئامین ئەندامی سەرکردایەتی یەکگرتووی ئیسلامی کوردستان لەگەڵا مامۆستا نوێترین زانیاری کشانەوە ئێستا ململانەکان نێو سێ پێت وایە شتەی چاوەڕوان نەکراوی دیکە هەیە لە ئارادا من وەکو خۆم چاوەڕێی شتی یعنی مفاجاتی تریژەکەم و لەوانەیە یەکێ لەو کاندیدانی تریش خۆی بکێشێتەوە نازانم بەرحاڵ منەوە تۆقعاتی خۆمە لە سەرەتاوە بۆ هەندێک لە کاندیدەکان بەس ئەمەی کە ئەمڕۆ مامۆستا محەممەد فەرج کردی بڕاستی شتێکی ناوازە بوو دڵی هەر هەموو ئەندامانی کۆنگرەی خۆش کرد تەعبیری کرد لە ئاستێکی بەرزی ئەخلاقی و ئاستێکی بەرزی هەستکردن بە بەرپرسیارەتی و ئاستێکی بەرزی خۆنەویستی و دوورکەوتنەوە لە چاوبڕینە منسەب و ئەو جۆرەشتانە و ئاستێکی بەرزی برایەتی تایبەتی ئەویش لەگەڵ بەڕێز مامۆستا سەلاحەددین کە بێگومان بۆ ماوەیەکی درێژ بەرپرسیارەتی ئەم کاروانەی لە ئەستۆ گرتووە. کۆکو تۆش باست کرد ڕەنگە لە نێوان هەر یەک لە مامەسلاحەدین بەهادین و محەممەد ڕەوفا ململانەکان زیاتر بێ بۆ دەنگ منوات ئەوە تەسەوری تایبەتی خۆمە ئەحتیممالی هەیە کاک ئەبوبەکر خۆ بکێشێتەوە لە لەحزەیەکە لە لەحزەکان ئەوە من تەوقعاتی شخصی خۆمە هیچ زانیارێکم لە خۆی نییە لەم بارەی ئەم مەسلەیەوە و من هیوادارم یعنی وەکو شخصی خۆم کەسیان خۆ پاشەکشێنەکەن لەم مەسلەیە بۆی فعلن پرۆسەیەکی دەنگدانی حەقیقی ئەم مەسلەیە یەکلا کاتەوە نەک مجاملاتی ئەخلاقی یا خود هەرسکردن بە گەورەی کەسێک یا کاریگەری کەسێکی تر ئێمە دەنگدەرانی یەکگرت و زۆر هۆشیارن بە نموناتوانم بڵێم ئێمە پێش لەوەی کۆتایی خوشکانمان هەبێ پێنجە نامی سەرکردایەتی خوشکمان هەبووە پێش لەوەی باسی سۆران و بادینان هەبێ بەبێ هیچ کۆتایەک بۆ بادینان بە نمونە وەکو ناوچۆ دەڤەرێک ڕێژەی خۆیان لە سەرکردایەتی ئێستا هەیە بەبێ کۆتا دڵنیام دەنگدەری یەکگرت و زۆر هۆشیارن لەسەرەوەی چۆن دەنگەدەن مامۆستا محەممەد فەرج پێشتر باسی لێوەکرا بوو یاخود ئەمە شتێکی چاوەڕوان نەکرابوو یەکسەر تازە لە وتارەکەی باسی کرد نەوەڵا من بۆ خۆم شخصی بەڕاستی مفاجئە بوو بووم ئەو چەپلە گەرمێش کە بینیت لە ئەندامانی کۆنگرە ئەوە بێگومان دلیلی ئەو مفاجئەیە بۆ هەمومان مفاجئە بوو چاوەڕوانکراو نەبوو چونکە مامۆستا هیچ لای حەیەک ڕێی لێ ناگرێ کەسێکە بە توانایەکی باشەوە حیزبی بردۆبەڕێەوە لەم قۆناغی پێشوو کاتی خۆشی بە دەنگێکی زۆرەوە بۆ بە ئەندامی بۆ ئەمینداری یەکگشتی یەکگرتوو ئێستاش ڕکابەرەی مامۆستا سەلاحی بکردایە ئەگەری بەهێزی دەرچوونی هەبوو بەس ئەوەی ئەو نواندی بەڕاستی دڵخۆشکەری بوو و مفاجئەش بوو بۆ هەمومان بە دەنگدان شتەکان یەکلایی بکرێنەوە بۆ نمونە پۆست ئەمیندار بەڵام ئێستا پێش دەنگدان بە بۆ چوونی جەناب تا شتەکان تا ئاستێک یەکلایی کراونەتەوە کە ئەمیندار بۆ نمونە بە شکل ئەندامانی کۆنگرە دەیانوت مامۆستا سلاحەددین بەهادین ئەندامی بڵێ ئەمینداری یەکگرتووە لە ئێستاوە ئەوە ئەندامانی کۆنگرە و حەز و ئاواتەکانی خۆیانە تەعبیری لێکەن ئەژینا ئەوەی کە کەسێکە بە ئەمیندار تەنها هەڵبژاردن و سندوقەکانی دەنگدانە کە بە ڕێستان وەکو ڕاگەیاندنکاران بە شەفافی و ڕاستەخۆش بۆ جەماوەرە گوازرێتەوە یەکگرتوو سوپاس بەخوای هیچێکی نییە بوو نەبووە لە هیچ لەسەر ئەمە من قەناعەتم وایە لە وڵش و قەناعەتم وا بۆ بەڕێز مامۆستا سەلاحەددین کەسێکی بێڕکابەرە لە ناو یەکگرتوو و بێدڵنیاییەوە بە ڕێزانی تریش هەموو کەسی زۆر بتوانان مامۆستا محەممەد فەرەجیش لەسەرووی هەمویانەوە و ئێستش کۆنگرەیەوەی مەسلە یەکلاکاتەوە بەڵام مامۆستا سەلاحەددین کەسێکی بەهێزە و کاریزمایەکی تایبەتی هەیە و ئاستێکی بەهێزی پشتیوانی هەیە لە ناو یەکگرتوو ئەوە بێگومان پەیوەندی بە ئاستی ئەخلاقی خۆیەوە هەیە ئاستی ئەو ئەدایی کە پێشکەشی کردووە هەموو قوربانی و خزمەتگوزاریانەی پێشکەشی کردوون بە یەکگرتوو بەڕێستان نەزانن ئەمینداری یەکگرتوو هیچ پۆست و پلە و پارە و شتێکی لەبەردەست نییە تەنها قوربانی دانە لەبەرەوە بەڕاستی کە ئێستا سەرشانی مامۆستا محەممەد فەرج سەرشانی خۆی سوو کردووە ئەوە تەعبیری لە بەڕاستی ئاستێکی بەرزی
يعني هسكردن ببر برسياريتي ودور كوتنوش لمسؤوليتي كلواني لقيامته ولدنيا خلق مثلا بجورك لجورة كان اگر هلا يبكى محاسبه لسرا هاتناوي ما مستصلاح دين بها دين جرينجي شي بو هيبتي گرتوها بيتون كبيشتش لو تاريخ دام مستصلاح دين باسلو كرد بو ك هاتناوي من بو اوي لسرا داواي اندام لانگران ي گرتو ودشمه ي گرتو بگرن مو استجاران بو بو چي پيشتر ديارا كم كرتي هب ولا ادا ي گرتو یګرتو همیشه شکو دار بو او همیشه سربرز او سرکوتو بو او به ګومان له همو قناغه کی یګرتو علي سردمي امام مست صلاح الدين او سردمي امام مست محمد فرج شاعکری راي جوازه به لسر اداء لسر هلوستي کی دياري کراو بلهم هلو مرجه کما امام مست صلاح الدين ايش تي اكرد او بشي کی جاب له هلو مرجه پر قيراني کما امام مست محمد فرج پر قيران لروي سياسي عراق او نو خو هريم او لبرو سرشتي اداء يعني جواز به کو کسکان بلهم یګرتو همیشه شکو دار بو امام مست صلاح الدين نه شکو بو یګرتو بجرتو لڅن روج رابردو له تونس حزب نهزا کا دین او سیاست لا کونګری خو لیک ځا کړو ته پټوای یګرتو شم ابکات یا خود ګورانکاری ګرینټینو ګورانکاریانه کله دوی کونګری رودن چی همو یز سیاسي میان رو کان لس اصله بنا باوریان بو هيا ککاری پروردی وکاری بن خوازی کاری چې خو بخښانه و بو کوملگایا و بو همو مرو وکانا و کاریک نابل اصله تکوکری بو کاری سیاسی و اویک هب ولا قناغ رابردو یگرتو اسلامی کردستان اقتضای او قناغ بو رنگ یگرتوش به جدی بیر لو بکاتو ل ده تو پرسی بانگ غواز و بان خوازی و پروردی و سیاسی او سیاسی لک جاب کاتو و اما چاوروان کراوا من قناعتی خو مزورگ لسر کردکان یگرتو لسروا دروش بی کنگره شامن بینیم و کبیستراهیز بر او آینده چه سر بخو و آزادی و هر واحی دروش میشه آینی تدا بدین اکنون. اما پیش ل اوی که حزب سیاسی بین اما کاملا خلقی بن خوازی پروردهی بوین که جدس من لسر لعوان و دهن هزار لعوی ام ملاقات دیاره که برست زانی که ام لعوانه جوانترین نمونه کردایتی و بن خوازی و میان روی بون. بلام اما سرانجام استا تکیف قانونی من اما حزب سیاسین. وزور سرشتی شکا کنگرکان من آراسته که این با مسئله سیاسی کن چون که مسئله پروردهی و دعوی کن او هی ایمه وکو پیامی جیان وکو پیامی آینداری وکو پیامی جیان بلا ما بس ما ایمه خو من آیندارین ولا دورو بری خوش من آینداری بلا وکین و خلکی لسر پرورده کن بلا هم که دین بواری سیاست بگو من ایمه نامنه با خلک دنگ من پیبدا که ایمه نوش زوره کن یا ایمه ریش من هی یا ایمه نازانم او من هی ایمه امانو لسر اساس و بنمای چی سیاسی حقیقی با پرلمان یا با حکومت دنگ من پیبدا ره دور سپاس برای دکتر مستن امین اندامی سرکردهتی گفتی استان کردستان بالا اما هر بکو بیستان اما استاکاتی رستا و اندامانی کنگره دن دره دوای واقع جمیردو دنگدان دست پیدا که با امینداری گشتی گفتی اسلامی و اوش بکو یک اکل اندامانی کنگره باسی کرد رنگشتی چاوروان نکرایوی تریش رو بداد که بونمون دانشنوه یک اکی تر کاندیدانی امیندار که استاس سیانیان ماونو رنگ کسی چتر لوانه که باسی کرد ابو بکر علیا بکشه تو بو ململانه کان لنیوان هر یک لصلاحاتین بهاتنو محمد رعوف بمین نوه لا هولی شهید سعد عبدالله و لا کنگری یک گرچو اسلامی کردستان هاو کارم گران شاخوان لگلم بو لگلم سنامین اندامی سرکردائیتی او حزب قصه کرد زور سپاس گران